دانیشتوانی خانەقین دەڵێن بێکاری تەنگی بە شارەکەمان هەڵچنیوە، فرۆشیاران بێکڕیارن و بازار جوڵەکانی گۆڕانی بەسەرداهاتووە. بەشێکی زۆر لە دوکاندار و فرۆشیارەکان چاوەڕێی گیرفانی خەڵکن و خەڵکیش کە پێکاتەیەکی بەرچاوی موچەخۆرە چاوەڕێی حکوومەتە موچەی بداتێ و جوڵەی پێ بخاتە بازاڕەوە. ئەی بیمەعاشیە تەسی لە خەڵک فرە کردیەوە لە بازاریش، یعنی تقریبا 80% تەسی لە خەڵک کردیە. کابرا ڕاتبینی ناتوان بعد بازار مسوا بکات. ئیمەش دوکاندار لەبان مۆڵەفین و لەبان عالم ئینمانە ئەوان ڕاتبیانیە تەسی لە ئیمەش کرد. بازار و هلاکە زۆر هلاکە بازار نەماوە و سێرەکەی دیانی چۆنیشی دن تاثیرەکە حتا لە مامۆستایان تاثیرەکە لە گشت نەواحی لە ژیانمان. ئیجاری نییە کابرێک ناسم سەشت حەف مانگە ئیجار نەدامە توام سیارەم بفروشم بێمە ئیجار ئەی خدا قبولی کات خۆ من یەکێکی نوانە خریجم و کاسبکارم کار نییە. سببی معاشیە ئەگەر معاش دەنە مەزان تو وەزەف دایرەیت معاش بدەن پێت مێژێرە بازار مەکرێتەوە وەختی معاش نێن پێت بێت بازار مەبرێت. بەرپرسی سەندیکای کرێکارانی خانەقین ئاماژە بۆ دەکات بێکارێکی ئەجگار زۆر لە خانەقین هەیە، سەرەڵدانی بێکاریشی بەستەوە بە کێشەی ئابووری و پێنەدانی موچە بە فەرمانبەران. ڕاشیگەیان خانەقین و ئابوووریەکەی تاوەکو ئێستا یەکلا نەبووەتەوە کە سەر بە هەرێمی کوردستانە یاخود بەغداد. ئیسا ئێمە اقتصادمان نازانی هابان کوردستان میزانی خانەقین یاکووە یا هابان مرکزیە. ئەگەر مرکزیە قیاسی بکەیدن ئەختا فرەفرەسن مرکزیە تو یەک سیستمی دانانە ئەرا ڕەواتب عجیب غەریبە. ئەی بێکاریە مۆزعەکە هەم اقتصادیە نەڕەواتب هەسن خەڵکەکە حایر مایە چون ڕۆژانەی خۆی بۆ دەسەرەوە یعنی مەسەلە گشتی ڕەبتەوە اقتصادەوە. تەنگەشە ئابووری و سیاسەکان لە ئەمڕۆدا بەدڵی خەڵک نییە، هەموو داواکاری خەڵکیش چارەسەرکردنی ئەم دۆخەیە. بە جۆرێک لە هەرێمی کوردستان خەڵک چاوەڕێی دەستی یەک حکوومەتە و لە قەزای خانەقینیش خەڵک چاوەڕێی دەستی دوو حکوومەتە بۆ باشکردنی ژیان و گوزەرانیان. شاخەوان محەممەد، کورسات نیوز، خانەقین.